دڵت نەرم دەکا لە شەوانی قەدر بۆ ئەوەی تەوبە بکەی، نەک بێی لەوێ هەر بە نیەتی ئەوەی کە چاولێکەری و بڵێی شەوی قەدرم گرت، خێری 1000 مانگم دەست کەوت. چی بکەین لە خێرێک ئەگەر تەوبەی لەگەڵ نەبوو؟ ئەگەر خوای گەورە تەوبەت لێ قبوڵ نەکا، کورە قەدریشت لێ قبوڵ ناکا. کورە نەک 1000 مانگ، 1000 سانیەشت خێر لە بۆ نانووسێ، چونکە ان اللە لا یقبل عمل المفسدین، ان اللە لا یصلح عمل المفسدین. کەسە کە تەوبەی نەسوح نەکا، کەسە کە چاکەکار نەبێ، خوای گەورە عەمەلەکەشی لێ قبوڵ ناکا. قەت کەس مەیئوس ناکەین لە ڕەحمەتی خوا، بەڵام وەڵڵاهی عەزابی قەبر و جەهەنەمیش بە ئێشە و ترسناکە. وەڵڵاهی ئەو شەیتانانەی لە دەورمانن زۆر فێڵبازن. وەڵڵاهی دەست نەگرین بە یەکەوە، دەست نەگرین بە حەبلی خوا، لەو ڕەمەزانە هەندێک خۆمان داغ نەکەین، بە ئیمان و بە تەقوا خۆمان گۆش نەدەین، بە گریان و بە گەڕانەوە لە تاوانەکان خۆمان نەهەژێنین، وەڵڵاهی فریامان ناکەوێ. ئیمانێکی تەقلیدی شەوی 27 دێین، هەندێک دا ڕادەوەستین و هەندێک نوێژ، بەڵام ئەوەی تر دەڕواتەوە، نە هیچ گۆڕا. ڕجائەن با شیعاری ئەو ساڵمان ئەوە بێ، نابێ ساڵ بە ساڵ بڵێین خۆزگەمان بە پار، نابێ ساڵ بە ساڵ بڵێین خۆزگەمان بە پار. کورە دنیا ئەوەندەی ناوێ، قەسەم باللە العظیم، کورە دنیا خەتەرە، وەڵڵاهی دەمان فەوتێنێ، وەڵڵاهی ماڵمان وێران دەکا. با وامان لێنێ دوایی لە ناو مزگەوت بین وەکو ئەو گەنجە، بەڵام ڕوومان لە غەیری قیبلە بێ. با ئەو نوێژەی دەیکەین خاڵیسەن بێ بۆ خوا. لە ئێستاوە لەو دەقەیە کێ ناڵێ خوای گەورە دوای ئەو خوتبە ڕوحت ناکێشێ؟ لەو دەقەیە تەوبە بکەین، بڵێ خوایە من لەو کەسە نەبم ساڵ بە ساڵ خۆزگەم بە پار، من لەو کەسە نەبم دوای ڕەمەزان شەیتان باوەشی حازر کردبێ، بڵێ فەرموو فەرموو تۆ جەماعەتی خۆمی. وەڵڵاهی گریانت دێ لە بۆ مزگەوت لە دوای ڕەمەزان. نوێژ هەیە، مزگەوت هەیە یەک سەف تەواو ناکا، نوێژی بەیانی هەیە نیو سەف تەواو ناکا، ئینجا لە کاتی تر لە جومعەکان، لە خوتبەکان مزگەوتەکان بێناز، قورئانەکان بێناز. وەڵڵاهی هەندێک قورئان تۆزی لەسەرە، چونکە کەس نییە بیخوێنێتەوە. ئیماندارانی بەڕێز، تخوا ڕەمەزانە کاتی تەوبە و گەڕانەوەیە. ئێستا نەگەڕێینەوە کەی دەگەڕێینەوە؟ تخوا دوعای زۆر بکەین. وەڵڵاهی دوژمنی زۆرمان هەیە، شەیتان و شەیتان سفەتان خوتە و بیری وایان هەیە گەنجانمان هەمووی بفەوتێنن، دین و ئەخلاق و ویژدانمان نەهێڵن. لۆیە فریای خۆمان کەوین، فریای ماڵ و منداڵمان، فریای قیامەتمان. خوایە لێ دەپاڕێمەوە بە ناوە جوانەکانت. خوایە عاقبەتمان بخێر بگێڕ یا اللە.